الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه ربنا آتنا من لدنک رحمة وهیئ لنا من امرنا رشدا. خۆشحاڵین برایان و خوشکانی بەڕێزم لە خزمەت جەنابتان پێکەوە بچینە خزمەت قورئانی پیرۆز باس لە ئەهەمیەت و باس لە گرنگی التحاق کردن و چوونە ناو حەلەقاتی قورئانی پیرۆز، دیارە لە پێش ئەوەی کەوا باس ئەوەش باس لە ئەوەش بکەین وەکو پێشەکی و موقەدیمەیەکیش باس لە حیفظی قورئانی پیرۆز بکەین و ئینجا زەرورەتی موراجەعە و ئینجا بە تایبەتی موراجەعە کردن لە حەلەقاتی قورئانی. دیارە یەک لەو شتانەی کەوا لە خەسائیس و تایبەتمەندیەکانی ئەو ئوممەتەیە کە خوای گەورە سبحانه وتعالی وەسفیان دەکا لە کتابەکانی پێشووتر أناجيلهم في صدورهم كما جاء في أثر وهب بن منبه واصفا وصف هذه الأمة كما جاء في الكتب السابقة أناجيلهم في صدورهم کتابەکانیان لە ناو سینگیانن واتە کتابی پەروەردگاریان لە ناو سینگیان و هەروەها لەو حەدیثەی کەوا ئیمام مسلم ڕوایەتی کردیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمی خوای گەورە دەفەرمی وأنزلت عليك كتابا لا يغسله الماء کەواتە یەک لە تایبەتمەندیەکان و خەسائیسەکانی ئەو ئوممەتە کە خوای گەورە کتێبێکی لۆ ناردیە، لا یغسله الماء لانه محفوظ فی الصدور، ئەو کتابە وەکو ئەو ئایەتەی کەوا تازە ئەو برایەش خیندیەوە، بل هو آیات بینات فی صدور الذین اوتوا العلم، کەواتە کتێبێک نییە تەنها لە صحف نوسرابیتەوە کە ئەگەر تەڕ بی و ئاوی بگاتێ ڕەش بیتەوە، بەڵکو، لا یغسله الماء لانه محفوظ فی الصدور، لە سینگەکان پارێزراون. دیارە بە اعتباری ئەوەی کەوا لە سینگەکان پارێزراون، خوای گەورە سبحانه وتعالی لە هەر کاتێکدا و لە هەر جێگایەکدا کەسانێک مشەڕەف دەکا، ئیختیاریان دەکا کەوا دڵەکانیان ببتە ئەوعیە لە بۆ قورئانی پیرۆز. ئیتر حافظی قورئانی پیرۆز شەڕەفێکی گەورەیە، خوای گەورە بە هەموو کەسێک نابەخشی. ئەوەندەی بەسە کەوا حافظ القرآن یکفیه شرفا بأن الرسول صلی اللە علیه وسلم اول حافظ للقرآن کەواتە ئەو چوویتە کاروانێک کەوا سەرقافلەکەی رسول اللە صلی اللە علیه وسلم و لە ئەجر و پاداشت و مەکانەتی حافظی قورئان ئەوەیە کە لە چەندین ئایات و ئەحادیث ئاماژەی پێکرایە، بەڵام لەبەر کورتی کاتەکە زۆر بە کورتی ئاماژەی پێ دەین، هەندێک لەوانە هەڵدەبژێرین، لەوانە ئەو حەدیثە ئیمامی ئەحمەد ڕوایەتی کردیە کە عوقبەی کوڕی عامری جوهەنی دەگێڕتەوە خوای لێ ڕازی بی لە پێغەمبەر صلی اللە علیه وسلم کە دەفەرمی لو ان القرآن جعل في إهاب ثم ألقي في النار ما احترق فكيف بالمؤمن الذي يحمله في قلبه وفي صدره ئەگەر قورئانی پیرۆز لە پێستێکی وشک کراوە بنووسرێتەوە فڕێدرێتە ناو ئاگر ناسووتێ کەیفە ئەگەر موسولمانێک کەوا لە دڵ و دەروونی خۆی پاراستیتی و هەروەها هەر لەسەر ئەجر و پاداشت و پلە و پایەی حافظی قورئان ئەو حەدیثەی کەوا ئەبو داود و ئیبن ماجە ڕوایەتی کرد عەبدوڵڵای کوڕی عەمر خوای لێ ڕازی بی دەفەرمی پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی یقال لصاحب القرآن اذا دخل الجنة کاتێک کەوا ئەو کەسەی موساحەبەی قورئانی پیرۆزی کردە دەستە بەهەشت و پێی دەگوترێ، اقرأ، بخوێنەوە، واصعد، بەسەرکەوە، ورتل کما کنت ترتل فی الدنیا، بخوێنەوە هەروەکو لە دونیا کو دەتخوێندەوە بە تەرتیل، فإن منزلتک عند آخر آیة تقرأها، بەسەرکەوە، بخوێنەوە و بەسەرکەوە، مەنزیلەت و جێگای تو لە ئاخر ئایەت کە دەیخوێنی. فیقرأ ویصعد بکل آیە درجە حتی یقرأ آخر شیء معه. ئیتر دیارە هەموومان چاومان لێیە جەنەت الفردوس بەدەست بین بإذنه تعالی، ئەوەش وەکو زانایان دەفەرموون درجات الجنە بعدد آی القرآن، دەرەجاتەکانی بەهەشت لە قەدەر ئایەتەکانی قورئانی پیرۆزە. خوای گەورە بە هەموو لایەکمان ببەخشی. نمونەی ئەو کەسەی کەوا حافظی قورئانە و نمونەی ئەو کەسەی کەوا قورئانی لەبەر نیە وەکو چییە؟ نمونەیەکی جوانیان هیناتوە زانایان. مثل اثنین فی سفر الاول زاده التمر والثانی زاده الدقیق، دوو کەس پێکەوە لە سەفەرێکن، یەکێکیان خورمای پێیە، ئەوەی تریان ئاردی پێیە، ئیتر فالاول یاکل متی شاء وهو علی راحلته، ئەوەی کەوا خورمای پێیە هەر کاتێکی بیەوێ خواردنەکەی حازرە، پێویست بە هیچ ناکا، هەر لەسەر ڕاحیلەکەی خۆی، ئەوجا وشترە سەیارەیە هەر شتێکە، یەکسەر دەیخوا و ئامادەیە، والثانی لابد له من نزول وعجن وإیقاد نار وانتظار نضجه، ئەوەی دیکە دەبی دابەزی لە ڕاحیلەکەی دابەزی ئینجا ئاگرێک بکاتەوە هەویرێک بگریتەوە ئینجا چاوەڕوان بکا کە لەسەر ئاگری دادەنێ هەتاوەکو دەکوڵێ. ئیتر چەندی فەرقی هەیە ئەو کەسێک کە خواردنی ئامادەی و ئەوی دیکەش فعلا نمونەیەکی جوانە ئەو کەسێک کەوا حافظی قورئانی پیرۆزە قورئانی پێیە هەموو بابەتەکانی لەبەر چاوە بە فەزڵی خوای گەورە، بەڵام ئەوەی تریان کاتێک کەوا دەوێ بابەتێک ئامادە بکاتن حوکمێکی دێتە پێشی نازیلەیەک دێ پێویستە بگەڕێ. ئیتر ئەوەش وەکو نمونەیەکی واقعی دیارە حفظی قورئانی پیرۆز عیبادەتە شەک و گومانی تێدا نییە کە عیبادەتە لۆی عیبادەتێکە یبتغی به صاحبه وجه الله تعالی والثواب فی الآخرە وەکو هەر عیبادەتێکی دیکە خاوەنەکەی مەبەستی ڕەزامەندی ڕەب العالمینە و مەبەستی بەدەستهێنانی پاداشتە لە ئاخرەت لۆیە وبغیر هذه النیە کەواتە حفظ قورئانی پیرۆز بەبێ ئەو نیەتە بەبێ نیەتی ڕەزامەندی ڕەب العالمین لن یکون له اجر نەک هەر ئەجری نییە بل وسيعذب على صرفه هذه العبادة لغير الله تعالى أعاذنا الله منها. کەواتە ئەو کەسەی کەوا بە مەبەستی ڕەزامەندی رب العالمین قورئانی پیرۆز لەبەر ناکا نەک هەر ئەوەندە ئەجری نییە بەڵکو عەزابیش دەدرێت لەسەر ئەوەی کەوا لە بۆ غەیری خوای عیبادەتێکی ئەنجام دا ئەو نوقتەی مهمە یعنی ئەو شتانێک کە وەکو عیبادەت ئەسڵ وە ئەنجام بدەی ئەگەر بە نیەتی خوای گەورە ئەنجامی نەدەی ئەوە بەڕاستی ماڵوێرانییە چونکە ئەوە نییە بە مایە خۆت هەڵبستی لا لەکە وەلا عەلەیکە ئەوە نییە بەڵکو عەزابیش دەدرێ خوا پەنامەندە بە بەڵگەی ئەو حەدیثە صحیحەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئیمامی موسلم و هەروە ترمذی و ئەحمەد ڕوایەتیان کردە کە ئەبو هورەیرە دەژێرتۆ خوای لە ڕازی بەڕاستی مەوقفێکی مخیفە کاتێک کەوا دەفەرمی إن الله تبارك وتعالى إذا كان يوم القيامة ينزل إلى العباد ليقضي بينهم وكل أمة جاثية. کاتێک کەوا ڕۆژی قیامەت دادێ رب العالمین دادەبەزی تاوەکو قەزاوەت بکات لەنێوان بەندەکانی خۆی وكل أمة جاثية. لە هەول و شیددەت و ناخۆشی ئەو مەوقیفەدا هەموو ئوممەتەکان لەسەر چۆکن. فأول من يدعو الله به رجل تعلم العلم وعلمه وقرأ القرآن. ئیتر سێ کەس باس دەکا، ئەوەی کە مەبەستمان لێرە ئەو کەسەیە. کەسێک کە عیلم فێر بووە و فێری خەڵکیشی کردیە و هەروەها قورئانیشی خوێندیە، ئەگەر مولاحەزە بکەین لە زۆربەی ئەو حادیثانەی کەوا باس لە قیرائەی قورئان دەکا مەبەستی تێدا حفظی قورئانە. قورئانیشی حفظ کرێ، فیقول اللە للقارئ الم اعلمک ما انزلت علی رسولی، فێرم نەکردی ئەوەی کەوا لە بۆ پێغەمبەرەکەم دامبەزاندبوو کە قورئانی پیرۆزە، قال بلی یا رب، ئیقرار دەکا، قال فماذا عملت فیما علمت، چیت کرد چیت کرد بۆی کەوا فێری بووی بەو قورئانەی، ڕاستی فکری لێ بکەیەوە زۆر مەوقفێکی مخیفە خوا پەنامان دا. قال تعلمت فیک العلم وعلمته، لە پێناوی تو فێر بووم و لە پێناوی توش خەڵکم فێر کرد، وقرأت فیک القرآن، لە پێناوی توش قورئانم خوێندەوە، فكنت أقوم به آناء الليل وآناء النهار، بە شەو و بە ڕۆژ پێی هەڵدەستام ئەوەی کەوا پێویستە پێی بکرێ بە قورئانی پیرۆز، فیقول اللە له کذبت، خوا پەنامان دا. درۆت کرد. وتقول له الملائکە کذبت، مەلائیکەتیش دەڵێ درۆت کرد. ويقول الله له بل تعلمت العلم ليقال هو عالم، علم فێر بووی پێت بگۆترێ زانای. وقرأت القرآن ليقال إن فلانا قارئ، قورئان لەبەر کرد تاوەکو بڵێن فلانە کەس قاریئە، حافزی قورئانی پیرۆزە. فقد قیل ذلك، ئەو هەدەفە تەحقیق بوو. ئیتر گوترا، ثم امر به فسحب علی وجهه حتی القی فی النار اعاذنا اللە منه، ئەنجا فەرمان دەکرێ لەسەر دومچاو ڕادەکێشرێ هەتاوەکو فڕێ دەدرێتە ناو ئاگر، خوا پەنامان دا. دەی باشە بەڕاستی مەوزوعی ئیخلاص زۆر مهمە، هەرچەندی لە هەموو. لە هەموو دانیشتنێکماندا، لە هەموو کاتەکانی ژیانماندا قسەی لەسەر بکەین وەڵڵاهی هەر مهیمە. دەی باشە کو نەجاتمان بی؟ لا يجتمع الإخلاص في القلب ومحبة المدح والثناء والطمع فيما عند الناس. کەواتە بەڕاستی ئیخلاص لەگەڵ ئەو دوو شتەی قەت تێک ناکاتەوە. محبة المدح والثناء، پێت خۆش بی مەدح و ثەنات بکرێ، والطمع فيما عند الناس، چاوت لەوەی بی کەوا لەبەر دەستی خەڵکییە. بەڕاستی ئەو دوو شتە ئیخلاص لەگەڵ ئەوانە کۆنابیتەوە، إلا كما يجتمع الماء والنار، هل يجتمع الماء والنار؟ طبعا ناگەنە یەکتری. والضب والحوت، ضب دیارە بە کوردی خۆمان بزن مژەی پێ دەگوترێ، حەیوانێکی تەنها با بڵێین لە وشکانی دەژیە بە هیچ شێوەیەک ناستە ناو ئاو، حوتیش دیارە ئەو گیانلەبەرانە کە لە ناون بەبێ ئاو ناژیێن، ئایا ئەو دوو شتە دەگەنە یەکتری؟ ئەبەدەن. کەواتە ئیخلاص لەگەڵ ئەو دوو شتە بە حەیاتی ناگاتە یەکتری. لۆیە فإذا حدثتک نفسک بطلب الإخلاص ئەگەر پێت خۆش بوو کەوا ئیخلاص بەدەست بینی فاقبل علی الطمع کاتێک کەوا چاوت لەوەیە کە ئەوەی لەبەردەستی خەڵکیە ڕووی تێبکە فاذبحه بسكين اليأس وأقبل على المدح والثناء فازهد فيهما زهد عشاق الدنيا في الآخرة. بە کەلیماتی چێ دەچێەوە؟ ابن القیم ڕەحمەتی خوای لێ. کەواتە یەکەم شت ئەوەی کەوا چاوت لە لێ لە بەردەستی خەڵکی بەدەستی بینی سەری ببڕە. بەچی سەری ببڕە؟ بسکینی الیأس. مەئیوس بە لەبەر دەستی خەڵکی. قەت چاوت لە دەستی خەڵکی نەبی. مەئیوس بە لە دەستی خەڵکی. وە هەروها ڕوو لە مەدح و ثەنا بکە کەوا ئەگەر مەدح و ثەنات پێ خۆشە فازهد فیهما. لەو حاڵەتەش زوهدت هەبی، بێ نیاز بە بەرامبەر بە مەدح و ثەنای خەڵکی. وەکو کێ بێ نیاز بە؟ زهد عشاق الدنیا فی الاخرە، ئەو کەسەی کە عاشقی دونیایە چەند بێ نیازە بەرامبەر بە ئاخیرەت، ئەو چەند بێ نیازە چ ئەوەندە بێ نیاز بە بەرامبەر بە مەدح و ثەنای خەڵکی. ئەوجا وەکو دەڵێ ذبح الطمع کو یەعنی ئەو طەمعە بە چ سەر ببڕم؟ فیسهل فیسهله علیک علمک یقینا انه لیس من شیء یطمع فیه الا وبید الله وحده خزائنه لا یملکها غیره. هەموو ئەو شتان لەبەر دەستی خەڵکییە. یەقینت هەبی، یەقینت هەبی هەمووی خەزێنەکانی لەلای اللە تعالی سبحانه وتعالی. ولا یؤتى العبد منها شیئا سواه. ئەوەی خوای گەورەش بڕیاری نەدابی واللهی هەرچەندی چاوت لێبی بە قسمەت تو نابی. وهروها الزهد في الثناء والمدح فيسهله عليك علمك أنه ليس أحد ينفع مدحه ويضر ذمه إلا الله وحده. ئەوەش زۆر مهمە. ئەتو لەبەر چ پێت خۆشە مەدح و ثەنات بکرێ؟ چ قازانجی لۆ تو هەیە؟ چ قازانجی هەیە؟ واللهی ئەوەی کەوا مدحه زین وذمه شین هو الله تعالی كما جاء في الحديث. ئەوەی کەوا مەدحەکەی جوانت دەکا، ئەوەی کەوا زەم و گلەییەکەی ناشرین دەکا تەنها اللە یە سبحانە وتعالی. هەموو خەڵکی مەدحت بکا لای خوای گەورە ناشرین بی هەر ناشرینی. خوا پەنامان دا. طبعا ئەوە وەک گوتمان ابن القیم لە فەوائید وا دەڵێ. ئیتر بێینە سەر ئەسڵی مەوزوعەکەی خۆمان. ئەوە زەروری بۆ ئەو مقدمەیە. دیارە حفظ قورئان ئەگەر مەشروعەک بی محدد بی بە مانگێک بە ساڵێک فالمراجعة مشروع العمر کە قورئانت حفظ کرد ئیتر قورئان لەگەڵتە قورئان لەگەڵتە هەتاوەکو ئەو ڕوحە دەسپێری بە نیازی ئەوەی، بە هیوای ئەوەی کەوا لەناو قەبریش لەگەڵت بی، بە هیوای ئەوەی کە لە ڕۆژی مەحشەریش لەگەڵت بی، بە هیوای ئەوەی هەتا دەتباتە ناو بەهەشت بە ئیزنی خوای. احذر، ئاگادار بە، أية آية تحفظها فهي باب مفتوح بينك وبين الله سبحانه وعندما تنساها فقد انغلق. هەر ئایەتێک کە لەبەری دەکەی دەرگایەکە لە بەینی تو لە بەینی اللە تعالی دەبیتەوە. لەبیرت کرد دەرگاکە دادەخرێ کەسمان پێمان خۆش نیە ئەو شتە. تەوسیاتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە بۆ ئەوانەی کەوا هەڵگری قورئانن، تعاهدوا هذا القرآن والذی نفس محمد بیده لهو اشد تفلتا من الابل فی عقولها، بخاری مسلم ڕوایەتیان کردیە. دیارە تعاهدوا بە معنای چی دێ؟ ئەی واظبوا علی تلاوته، بەردەوام بیخوێنەوە، وداوموا علی تکراره ودرسه کی لا ینسی، بەردەوام بیخوێنەوە، بەردەوام موراجەعەی بکەوە تاوەکو لە بیری نەکەی. وە هەروەها. لە حەدیثێکی دیکە کە ئیمامی بوخاری ڕواتی کردیە، لەبیرچوونەوەی قورئان هەندە قەباحەتێکی گەورەیە، پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرموی، بئس ما لأحدهم ان یقول نسیت آیە کیت و کیت بل نسی. خراپترین قسە ئەوەیە کە کەسێک بڵێ فلانە ئایەت و فلانە ئایەتم لەبیر چوویتەوە، چونکە کە دەڵێ لەبیرم چوویتەوە یان قەباحەتێکی گەورەیە تەنسیبی سەرخۆتی دەکەی، ئەسڵ وایە ئەتو نابی وەبی نابی بە ئیهمالەوە ئەتو لەبیر، بل نسیە بڵێ لەبیر کرا مەیدە پاڵە خۆت. قەباحەتەکەی هەندە گەورەیە خوا پەنامان دا. ئیتر هەر لە بۆ ئەوەی کەوا بزانین ئێمە هەموومان تاقەمان تێدایە، يقال حافظة الإنسان مثل الضرع يدر بالامتراء. ضرع گوانی حەیوانە، هەرچەندی بیدۆشی شیری لێدێ، ويجف بالترك والإهمال. بەڵام مەعلومە ئەوەی کەوا مەڕدارە، ئەوەی کەوا چێڵی بەخێو دەکا، ئەو حەیوانەی لێ بگەڕێ نەیدۆشی وشک دەکا. ئەتوش هەرچەندە خۆت ماندی بکەی زیاترت لێ دێ. خوای گەورە تاقەتی زۆری پێدای. دیارە وەکو ملاحظەیەکیش في السنتين الأولين بعد الحفظ يتفلت عليك المحفوظ وهذه تسمى مرحلة التجميع. ئەوە ئەو نقطەیە زۆر مهمە بەڕاستی، ئەوانەی بە تایبەتی کە تازە حفظیان تەواو کردیە لە دوو ساڵی پاشی حفظەکە کە تەواو دەبن بەڕاستی زوو زووە دەڕوالێت، پێت گوترێ مەرحەلەی تەجمیع و کۆکردنەوە. فلا تحزن من تفلت القرآن من تفلت القرآن منك أو كثرة خطئك. خەفەت مەخۆ لە خلالی ئەو دوو ساڵەی لە بیرت دەچی زۆر هەڵە دەکەی، وهذه مرحلة صعبة للابتلاء. خوای گەورە نیعمەتێک لەگەڵ هەر بەندەیەک بکا ئیبتلای دەکا، بزان داخۆ بە حەقی ئەو نیعمەتەی هەڵدەستی. فللشیطان منها نصیب لیوقفک عن حفظ القرآن. ئیتر لێرەدا شەیطان ئیشی خۆی دەکا، پێت نەوەستا هەتا حیفظەکەت کرد. لێرە لەو دوو ساڵەی کاکە هەر لەبەر دەکەی هەر لە بیری دەستۆ دەواز بینە وەسوەسەت لۆ دەکا. فدع عنك وساوسه واستمر في حفظه فهو كنز لا يعطى لأي أحد. خەزێنەکە بەڕاستی بە هەموو کەسێک نادرێ، سەبری لەسەر بگرێ لەو دوو ساڵەی ئارامگر بە ثەباتت هەبی بە ئیزنی خوای گەورە ثەباتی بەدوادا دێ. لێرەدا هەر لە چەند خاڵێکی بە سەریعی زۆر جاران دەبینی لەبەرت کردیە لەبیرت دەچیتەوە کوو بیگێڕمەوە. پێش هەموو شتێک ئیخلاص وەکو باسمان کرد، الرغبة والاهتمام بالموضوع، ماذا استفيد من حفظ القرآن، دیارە چی ئیستفادە دەکەی لە فەضلی دنیا و قیامەت. التصمیم والتوکل، بەڕاستی عەزمت جەزم بکە وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم لەو حەدیثێکەوە ئیمامی موسلیم و ئیبن ماجە ڕوایەتیان کردە فەرمی واستعن باللە ولا تعجز، داوای یارمەتی لە اللە تعالی بکە بەخۆشت تەمبەڵی مەکە، داوای یارمەتی لە اللە تعالی بکە بەخۆشت تەمبەڵی مەکە، لە گوناه و تاوانان دوورکەوە، وەکو ئەوەی کەوا مەشهورە هەر کەسێک ما نعلم احدا حفظ القرآن ثم نسيه الا بذنب، کاتێک کەوا لەبەری کردیە و لەبیر چوتەوە گوناهی کردیە، ئینجا ئەو ئایەتەی دێن وما اصابکم من مصیبة الا بما کسبت ایدیکم ویعفو عن کثیر. ئینجا ضحاک دەڵێ وأی مصیبة اکبر من نسیان القرآن، بەڕاستی ئەتوو ئەگەر لە ئەسڵەوە ئەوە تەسەورت بی لەبیرچوونی قورئان بە موسیبەت بزانی حسابی لۆ دەکەی خۆت دەپارێزی. تەبعەن ئەمە باس لەوە ناکەین ئەوەی کەوا بە سەبەبەکی کەوا بە عوزر بچیتن ئەوە مەوزوعەکی دیکەیە. وە هەروەها یەک لە نوقتەکانی دیکەش کثرة الاستغفار، زۆر داوای لێخۆشبوون و ئیستغفار کەوا سوننەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. تر ئەوەش نمونەیەکی جوانە، ئیمام ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بی کاتێک کەوا ئیشکالێک لە مەسئەلەیەک دەهاتە پێشی دەیگۆ ما هذا إلا لذنب أحدثته، ئەوە بە سەبەبی گوناهێکە کردیتم لێ ئەو ئیشکالە لە مێشکم بەرامبەر بۆ مەسئەلەی دروست بووە. وكان يستغفر وربما قام وصلى فتنكشف له المسألة. لەوانەیە جاروا هەڵدەستا نوێژیشی دەکرد، دوو ڕکعەت نوێژی دەکرد، ئەو جا لە بۆی ڕۆن دەبۆوە، ئینجا دەگۆ رجوت أني تيب علي، ڕەجام وایە کەوا بەڕاستی تەوبەکەم لێ قەبوول کرا. کاتێک کەوا ئەو حاڵەتەی ئەبو حەنیفەیان لە بۆ فوضەیلی کوڕ عیاض گێڕاوە گریا، فبكى بكاء شديدا ثم قال ذلك لقلة ذنبه، گوناهی کەم بووە لۆیە ئەوهایە، فأما غيره فلا ينتبه لهذا. دیارە لە خاڵێکی دیکەش الحضور الذهنی والیقظە تمام، بەڕاستی کاتێکەوە لە بۆ هەر عیلمێک دەگۆترێ العلم لا یاتیک بعضه حتی تعطیه کلک، ئەدی قورئان دەبی تەواو تەفەڕوغی لۆ بکەی بەڕاستی. لۆیە بە کاتێک کەوا لە خزمەت قورئانی چ لە حفظی چ لە مراجەعەی فکر لە جێی دیکە نەبی زەینت لەسەر قورئانەکەی بی. وقل للهموم وداعا ئەگەر بە بە خەمی دنیا دا بڕۆی واللهی دەبی واز لە قورئان بینی. خوا پەنامان دا. دیارە باشترین دەرمانیش لە بۆ تەثبیتی حفظ التکرار التکرار التکرار. پێغەمبەری صلی الله علیه وسلم زۆر جوان لەو حەدیثێک کەوا ئیمام مسلم ڕوایەت کردێ وإذا قام صاحب القرآن فقرأه بالليل والنهار ذكره وإذا لم يقم به نسيه. ها سەیری بکەن ئەگەر صاحب القرآن الذي يصاحب القرآن هەر ناوەکەی دیار دەی مصاحبەی بکە فقرأه بالليل والنهار کەواتە لە هەموو کاتێک لە هەموو کاتێک هەر فرسەتێکت هاتە پێش پێویستە خەریکی قورئان بی ئەگەر وا بکەی ذەکەرە وإذا لم يقم به نسیه. دیارە کە باس لە تەثبیتی قورئان دەکرێت لابد منه باسی شەو بکرێ القرآن والليل. ابن مسعود خوای لە ڕازی بی دەڵێ ينبغي لحامل القرآن أن يعرف بليله إذ الناس نائمون. قولەکەی درێژە پێویستە حافظی قورئان بناسرێ بە شەوەکەی کاتێک کەوا خەڵکی دەنوون. بناسرێ بە شەوەکەی بە چ بناسرێ؟ یا ایها المزمل قم الليل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیه ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئة الليل هی اشد وطئا واقوم قیلا. ان ناشئة الليل ابن عثیمین ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، العبادە التی تنشأ فی اللیل، ئەو عیبادەتەی کەوا بە شەو دایدەمەزرێنی، هی اشد وطئا، ای اشد تواطئا بین اللسان والقلب، لەو حاڵەتەی کە جەو هادئە، قورئان کە دەخوێنیەوە، زمانت لەگەڵ دڵت زۆر پەیوەندی بەهێزە، اشد وطئا واقوم قیلا، زمانت لەسەری لێ ڕادێ، ئەو زمانە دادەمەزرێ لەسەر قورئانی پیرۆز. شێخ عەتیە کە تەفسیرەکەی شەنقیتی تەواو دەکات لە دوای وەفاتی وی، ئیتر دەڵێ جۆم لە شەنقیتی بوو کاتێک کەوا دەیگۆ لا یثبت القرآن فی الصدر، بەڕاستی قورئان ثابت نابی لە ناو سەدر، لە ناو دڵ و دەروون، ولا یسهل حفظه، ئاسان نابی حفظەکەی، وییسر فهمه، حتی تێگەیشتنەکەشی ئاسان نابی، الا القیام به من جوف اللیل، ئەوەی کەوا ئاسانی دەکا القیام به من جوف اللیل. لێ بەڕاستیەوە خاڵێکە و حتی لە سورة الإسراء وەک ومن الليل فتهجد به أي بالقرآن ومن الليل فتهجد به. کەواتە بەڕاستی ناکرێ ناکرێ ئەوەی وەکو قاعیدەیەک وەربگرە ناکرێ حافزی قورئان شەو نوێژی نەبی ناکرێ ئینجا کەم و زۆر ئەوە مەسئەلەیەکی دیکەیە. ئینجا لێر دێینە سەر ئەسڵی بابەتەکەمان زەڕورەتی ئیلتحاق بە حەلەقاتی قورئانی وەکو تەئسیلی مەسئەلەکەی لەسەر چ ئەساسێک حەلەقاتی قورئانی هەبی. دیارە مراجعة النبي صلى الله عليه وسلم وجبريل عليهما السلام وكان جبريل يلقاه في كل ليلة من شهر رمضان فيدارسه وفي رواية يعارضه القرآن يدارسه أي يعارضه يعني في رواية يعارضه القرآن. معارضة بە چ مانایەکی دێ؟ وەکو زانایان لە شەرحەکەیدا دەڵێن أي النبي كان يقرأ لجبريل صلى الله عليه وسلم وجبريل يقرأ للنبي علیهما السلام. کەواتە هەم پێغەمبەر صلی اللە علیە وسلم لە بۆی دەخوێندەوە هەم جبریلیش لە بۆی دەخوێندەوە. کەواتە ئەو ئەسڵە لە حەلەقاتی مراجعە کە پێویستە زۆر زۆر زەرورە. لۆیە وەکو زانایان دەڵێن اتخذ اخا لک و اخوة لک للمراجعە بە بەڵگەی ئەو ئایەتەی سنشد عضدک باخیک وەکو خوای گەورە بە موسی دەفەرمی سنشد عضدک باخیک پشتت قایم دەکەین بە هاڕونی برات. بەڕاستی پێویستمان زۆر پێ هەیە. ئیتر لە بەرەکەتی ئەو مەجلیسانەی کەوا مەجلیسی تیلاوەیە، انها اجتماع على تلاوة كلام الله ومدارسته والتلاوة افضل الذکر، شەک و گومانی تێدا نیە افضل الذکر چییە؟ تیلاوەی قورئانی پیرۆزە. ئیتر کۆبوونەوەیەکە لەسەر ئەساسی افضل الذکر فهي اعظم مجالس الذکر واطيبها واعلاها منزلة عند الله سبحانه وهي الموصوفة في الحديث بریاض الجنە. یەکە لە باخەکانی بەهەشت وەک پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەدیثەکەی کەوا ترمذی و ئیمام ئەحمەد ڕوایەتیان کردیە اذا مررتم بریاض الجنة فارتعوا ئەگەر بەلای باغەکانی بەهەشتدا ڕۆیشتن فارتعوا بڕۆن لێی دابنیشتون و لێی بخۆنەوە بە فراوانی. قالوا یا رسول الله وما ریاض الجنة؟ قال حلق الذکر. إنها محل تنزل السكينة وغشيان الرحمة واجتماع الملائكة وسبب ذكر الله في الملأ الأعلى. ئینجا ئەو حەدیثە بە بەڵگەی ئەو حەدیثەی کەوا ئیمام مسلم ڕوایەتی کردیە وما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله. کەواتە لەسەر هەموو مەجلسەکانی ذکر بە تایبەتیش یتلون کتاب اللە کە دانیشتینە تیلاوەی کتابی خوای گەورە دەکەن سبحانە وتعالی ویتدارسونه فیما بینهم تەداروسیش دەکەن لە بەینیان. لۆیە زۆر مهمە حەلەقاتی مراجعە وەکو کاک دکتۆر عەلیش باسی کردیە لە شروطەکان فعلا مدارەسەش تێدا بی نەک هەر خوێندنەوە بی مدارەسەش تێدا بی ئەو جێی کە پێویست بە وەقەفاتی وەقفەی لەسەر بکە باسی بکە. ويتدارسون فيما إلا نزلت عليهم السكينة سەکینە چەند موحتاجین بە سەکینەت ئەو خەڵکە لە قەلەقیدا دەژێ إلا نزلت عليهم السكينة سەکینە لەسەریاندا دادەبەزی بۆ سەر دڵ و دەروونیان وغشيتهم الرحمة ڕەحمەتی اللە تعالی دایان دەپۆشی وحفتهم الملائکە مەلائکەت دەوریان دەگری وذکرهم اللە فی من عنده اللە تعالی لە مەلای ئەعلا باسی دەکا. لەوانەیە ئەمن و ئەتۆک دوو کەس نەمان ناسی چ جای ئەوەی لە مەلەء الاعلی چێژ باست بکا اللە تعالی انها لقاء بین خیرة عباد الله فی ارضه بەڕاستی بە حوکمی ئەو حەدیثەی خیرکم من تعلم القرآن وعلمه ئیتر خیرة اهل اللە فی الارض کێنە؟ ئەو کەساننە کەوا دانیشتینە و خەریک قورئانی پیرۆزن، لەسەر چ سفرەیەکیش دانیشتینە، علی مائدة اقدس کتاب علی الاطلاق الا وهو القرآن الکریم انها تعاون علی البر والتقوی وتعاون علی البر والتقوی ئەمن پێویستم بە تۆ ئەتوش پێویستت بە منە ئیتر یارمەتی یەکتر دەدەین زۆر زۆر گرنگە بەڕاستی انها مجال عظیم من مجالات التواصی بالحق والصبر للنجاة من الخسران یوم القیامە ئینجا مەبەستی ئیشاڕەتە بە سوڕەتی العصر کەوا فعلا صفەتی ئەو کەسانە کەوا نەجاتیان دەبی چێنە ئیماندارن کردەوەی چا دەکەن وتواصوا بالحق قورئانی پیرۆزە وتواصوا بالصبر سەبرگرتن لەسەر بە گشتی و بە تایبەتی ئەوەی مەبەستمانە لەسەر فێربوون و فێرکردنی قورئان و تێگەیشتن و تەتبیق و جێبەجێکردنی، انها اعتصام بحبل اللە وتمسک بالجماعە. بەڕاستی ئەگەر تەماشا بکەی کار و کردەوەکان لە ئیسلامدا زۆربەی زۆری هەر بەو صیغە جەماعیەی هاتیە، هەتا لە سوڕەتی الفاتحە ئێمە بە تەنیاش نوێژی بکەین کە سوڕەتی الفاتحە دەخوێنین و کە ڕوکنێکە لە نوێژ هەر دەبی بەو صیغەی بخوێنێ کە خوای گەورە دایبەزاندیە ایاک نعبد نەک ایاک اعبد ایاک نعبد و ایاک نستعین اهدین هەموو صیغەی جەماعیە تاوەکو فێربی ئەو ئیسلام ئەسڵ لەو ئیسلامەی جەماعیە لۆیە بەڕاستی ئەو حەلەقەیەش یەکە لە نمونەکان یەکە لە با بڵێن دروشمەکانی جەماعیەت لە ئیسلامدا وە هەروەها دەستگرتنە بە حەبلی خوای گەورە سبحانە وتعالی، واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا. ئیتر حەبل و حبل اللەش دیارە وەکو زۆرێک لە مفسرین بەچیان لێکدایتەوە؟ قورئانی پیرۆز. وە خاڵێکی دیکەش کەوا زۆر گرنگە، انت لا تعرف اخطاءک حتی تقرا علی غیرک. بەڕاستی هیچ یەک لە ئێمە ئەختائی خۆمان نازانین. ئەختای خۆمان نازانین لەوانەیە لەحنی جەلیت هەبی لەوانەیە کەلیمەیەک لە بیر دەکەی لەوانەیە ئاەتێک بە پێش دەیەخی بە پاش دەیەخی لە لای خۆت دەخوێنی وازانین تەواوە بەڵام هەتاوەکو لە حەلەقەیەک لەگەڵ چەند برایەک نەخوێنیەوە هەست بە غەڵەتی خۆت ناکەی تلۆ زۆر زۆر زەرورە بەڕاستی التحاق کردن بە حەلەقاتی قورئان ئیتر ئەو جەداولانەش کە کاک دکتۆر عەلیش دایبەزاندبوو تثلیث القرآن هەر ڕۆژێ دە جزء، تسدیس القرآن من قرأ الخمس لم ینس، تسبیع القرآن کەوا زۆربەی صەحابە هەتا دەڵێن پێغەمبەریش وابووە صلی اللە علیه وسلم کە لە حەفت ڕۆژ کە مەشهورە بە فەمی بشەوق کە هەر حەرفێک لەو حەرفانە تەعبیر لە سوڕەتێک لە سوڕەتەکان دەکا و هەروەها ختم کردن لە 10 ڕۆژ مراجعەی سێ جزء لە هەر ڕۆژێکدا کە بەڕاستی پێموایەوە ئەدنا حەدە لەوەی دانەبەزین لەوەی کەمتر ختمة فی شهر کەوە مەشهورە بەچی ختمة الکسالە ئەوە بەبیرم دێ بەوەی پێ دەکەن یان جارە چەنەها لە بابەتێکی ئاوا بوو باسمان دەکرد کە گوتم ختمة فی شهر هەر ڕۆژێ جوزئەک. هەر ڕۆژێ جزئەک دەکا ختمە الکسالە یەک لەوانە کەرێ من گوتی اللهم اجعلنا من الکسالە یان دار زۆر لۆش خراپتر بوو. خوا پەنامەندە. دیار لە کۆتایشدا الدين النصيحة احرص على حفظ حدود القرآن بعد أن وفقك الله لحفظ حروفه. قورئان حروفی پێویستە حفظ بکرێ، ان تقیم حروفه و ان تقیم حدوده، هەر وەکو خوای گەورە تەوفیق کرد لەبۆی کەوا حەرفەکانی جوان بخوێنیەوە بەو شێوەی کە خوای گەورە دەیەوێ، پێویستە حفظی حدودەکانیشی بکەی، مەطلوبە بەڕاستی. و هەروها اجتهد في تدبر القرآن وفهمه كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته. هەوڵ بدە هەر وەکو حفظت کردی هەوڵ بدە تێی بگەی. والاحتکام الیه زۆر مهیمە، فلا وربک لا یومنون حتی یحکموک فیما شجر بینهم کیف یحکمونک چی پێیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم قورئانی پێیە تحکیم بکەی لە بۆ قورئانی پیرۆز. والاستشفاء به زۆر گرنگە، یعنی وەکو ابن القیم ڕەحمەتی خوای لێ بکا باس لە ئەنواعەکانی هەجر دەکا، لەوانەیە ئەو خاڵە لۆیە پێم خۆشە تەرکیز لەسەر بکەم. دەڵێ یەک لە ئەنواعەکانی هەجر ئەوەیە هەجر الاستشفاء به، هەجر الاستشفاء به، یعنی زۆر کەم وایە بە خەیاڵت دادێ کە ئەگەر نەخۆش بووی فعلا هەوڵ بدەی شفای خۆت لە ڕێگای ڕقیەیەک بە قورئانی پیرۆز بکەی، زۆر مهمە. ئێدەی شفا لای خوایە سبحانه وتعالی، لەوانەیە جاروا بەو ڕقیەی دەینێری، شەرت نییە هەموو جارێ داو دەرمان بی، لەگەڵ ڕێزمان لە بە دکتۆران. تجنب العجب والغرور وتبرأ من حولك وقوتك، بەڕاستی و ئافەتەکی زۆر گەورەیە، زۆر ئافەتەکی گەورەیە. والله وما بكم من نعمة فمن الله، وما بكم من نعمة فمن الله. هەر کاتێک هەستت کرد ئەوە بە ئازایەتی خۆتە بزانێ ئەوە وەسوەسەی شەیتانە. هەر کاتێک وا هەستت کرد ئەوە بە حەول و قوەتی خۆت بەدەست تینایە، یەکسەر وەرەوە سەرخەت و بڵێ لا حول ولا قوة إلا بالله. لا حول، لا يمكن لأحد أن يتحول من ذنب ويعتصم منه إلا بالله سبحانه وتعالى ولا قوة لأحد أن يعمل حسنة إلا إذا أعانه الله سبحانه وتعالى. لا حول ولا قوة إلا بالله. لە هیچ گوناحێک ناتوانین خۆت بپارێزی، هیچ ساکەیەک ناتوانانی بکەی مەگەر الله تعالی یارمەتیت نەدا. لێ زۆر زۆر گرنگە. واعلم أن حفظ القرآن شرف ومسئولیە، بزانە بەڕاستی ئەوە خوای گەورە نایداتە هەموو کەسێک، شەڕەفێکی گەورەیە لە هەمان کاتیش مەسئولیەتە. سالم مەولا ئەبی حەنیفە، کۆیلە ئازادکراوەکە ئەبی حەنیفەیە، کاتێک لە حروبی یەمامە پێیان گۆ ئاگادار بە لا نوئتا من قبلک، لە سەنگەری تو دوژمن لە بۆ ئێمە نەیە، فەرمووی بئس حامل القرآن أنا إن أتي المسلمون من قبلي، خراپترین حامیلی قورئانم ئەگەر لە سەنگەری من دوژمن بێتە ژوورێ. زۆر مهمە بەڕاستی، زۆر مهمە کو لە سەنگەری تو دێنە ژوورێ. کاتێک کە توی حافزی قورئان و لەناو خەڵکی مەشهوری کارێکی وا بکەی کەوا ئیسلام ناشرین بکەی، بڵێن ئەوە حافظ قورئانەکەیە، دەبی ئێمە چ بکەین؟ ئیتر خوا پەناماندا. لە کۆتاییشدا دوعا دەکەین. اللهم يا مثبت الجبال الرواسي ثبت القرآن في قلوبنا ويسره على ألسنتنا وذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار لعلك ترضى وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.